سڵاوتان لێبێ خۆشەویستانم. یەکێک لە هۆکارەکانی هەوکردنی جگەر ڤایرۆسی جۆری سیە کە پێی دەڵێن HCV. لە ڕاستیا هەر کەسێک ئەم ڤایرۆسەی هەبێت پێویستی بە چارەسەر ئەبێت بۆ ماوەی 3 بۆ 6 مانگ، بە پێی جۆری ڤایرۆسەکە و بە پێی کاریگەری ڤایرۆسەکە لەسەر جگەری نەخۆشەکە. یەک خاڵ هەیە زۆر گرنگە هەموومان بیزانین کە پشکنینی دژەتەن دژی ئەم ڤایرۆسە لە دوای چارەسەری نەخۆشیەکە بە بەردەوامی لە خوێنی نەخۆشەکەیە positive دەرئەچێت. بۆ ئەوەی دڵنیا بین کە لەوەی ڤایرۆسەکە لە ناو چووە یان نا، پێویستمان بە پشکنینێکی تایبەت ئەبێت کە پێی دەڵێن پشکنینی PCR، بۆ ئەوەی دەری بخەین کە ئەم ڤایرۆسە ئێستا active ە، چالاکە، یا بەهۆی چارەسەرەکەوە لە ناو چووە و نەماوە. بۆ ئەو نەخۆشانەی پێویستیان بەم فەحسە ئەبێت بیکەنەوە لە هەر کاتێکا، باشتر وایە بۆ دیاریکردنی چالاکی ڤایرۆسەکە فەحسی PCR بکەن لە جیاتی دژەتەن دژی ڤایرۆسەکە کە بە بەردەوامی لەو نەخۆشە positive دەرەچێت. بە هیوای سەلامەتی بۆ هەموو لایەک. سمارت وەرچەرخانە.